یەکێک لەو پرۆژانەی کە بەم ساڵ وەکوو ڕێکخراوی گەشتماڵی سەرکەوتن گەشتێتەوەرەکە کای لەسەرەکەین ریتە لە پرۆژەی ڕۆڵی نخبار دەستەبژێری کوردستان کۆمەلگای کوردی لە تەتەور لە گەشەکردنی بۆ منە بابەتی هەڵبژاردنەکانە. ئەم پرۆژەیە باوکای ڕێکخراوی نیەتی ئەمریکی ئەنجامدرێت. قۆناغیەکەمان تێپەڕاندووە ئێستا لە قۆناغی دووەمان. قۆناغی دووەم ئاسانکارەکەمان دەگەڕێن لە هەرچۆ پارێزگاکی سلێمانی هەولێر دۆک هەروەها هەڵەبجە شەهید لەگەڵ کۆمەڵ ئەکادمی و مامۆسای زانکۆ و پسپۆڕانی بواری هەڵبژاردن و نوێنەری پارتەکانی کوردستان و ڕوها نوێنەری کۆمیسیۆنی هەڵبژاردنەکان کۆ دەبنەوە و دیبەتێکی کراوە و ئەکادمیەکان لە سەبابەتی سیستمی هەڵبژاردن. سیستمی هەڵبژاردن چین؟ خێزانەکانی سیستمی هەڵبژاردن کامانن؟ نیمچەکراوە چییە و داخراوە چی و لیستەکان پێناسکان کرێت؟ هەروەها لە ڕوانگەی ئەوانیشەوە کۆی تیم نووسەرەکان ئەخرێتە ڕوو بابەتی هەڵبژاردن و پاشان بتوانین لە قۆناغی سێم و قۆناغی چوارەمان ئێمە ئیشی لەسەر بکەین و بتوانین لە داهاتووە کارە بکەین بۆ بابەتی گۆڕینی یاخود دەستکاری کردن و باشکردنی سیستمی هەڵبژاردن لە کوردستانە.